ئێوارەتان باش بەخێر هاتن سەر چاوانمان میوانانی قەدرگران سەرەتا ڕێگەم پێ بدەن بە ناوی دامەزراوەی داکۆ هەروەها دامەزراوەی ئیبراهیم ئەحمەد بەخێرهاتنی گرمی بەڕێستان بکەین بۆم ئێوارە تایبەتە کە بۆنەی بڵاوکردنەوەی کتێبی ئامێدی شوێنە مێژوویەکان و ساتەکانی شارۆچکەی گەورەی کورد لە نووسینی شوێنەوارناسی دانیمارکی بەڕێز کریستیان ئالێکس لارسنە و ساڵی 2024 لەلایەن دامەزراوەی ئیبراهیم ئەحمەد بە چاپ گەیشتووە. کتێبەکە باس لە گرنگی و گەورەی شاری ئامێدی دەکات لە ڕووی مێژووەوە. لە درێژی پرۆگرامەکەماندا زیاتر بە کتێبەکە و جەنابی لارسنیشتان ئاشنا دەکەین. Good evening, esteemed guests. On behalf of the Dako Foundation and the Ibrahim Ahmed Foundation, I would like to warmly welcome you to this special evening. We are gathered here to celebrate the publication of the book, Amedi, Historical Sites and the Moment of a Great Kurdish Town, written by Kristian Alex Larsen. This book, published in 2024 by the Ibrahim Ahmed Foundation, highlights the rich history and the importance of the city of Amedi. To begin our program, we are pleased to present a musical performance. ئێوارەکەمان بە میوزیک دەست پێ دەکەین پێکە و پێشوازی لە هەردوو هونەرمەند دەکەین کاک ڕێبوار بە ئامێری تار و کاک ژیار بە ئامێری پیانۆ. Please join me in welcoming our talented artists. Let's give them a round of applause. با بفەرمون کاک ڕێبوار کاک ژیار.
Thank you very much for that beautiful performance. زۆر سپاس بۆ هەردوو میوزیسیان. ئێستا داوا لە بەڕێز هەڵۆ شێرکۆبێکەس سەرۆکی دامەزراوەی داکۆ دەکەین وتی بەخێرهاتنی میوانەکان بە جەنابیان سپێردراوە بە بفەرموێت. Now I would like to invite the president of the DACO Foundation, Mr. Halo Sherkobekas, to give his welcoming remarks. لە دوورە ڕێگای مێژوودا لە لاپەڕەی ڕابردوودا تاسەم کردی ئامێدی مەمێکی ناو سلەیمانی هاتوومەلات بە میوانی ئەوەش چەپچێ نێرگزی دیاری ئەی عاشقی گەورەی جوانی جۆ بگرە ئەوە هاژەی سەر قەڵبەزەی خوڕەی پێکەنینی ئاوە ئەوە دەنگی قریوەی سەرچۆپی لاوە ئەوە ئامێدێ و گوڵەجنێ ئەوە سلێمانیە و تێی ئاڵاوە ئەم ئێوارەیە وا هاتووم ئامێدی بژەنم چێ ئەتوانێ ئامێدی بژەنێ منەی ژەنم ئەو وەختەی ئامێدی ئەژەنم هەموو زەمین ئەبێ بە کەژاوەی تەماشام بوو بە ڕەنگانی بەردەست بوو خەیاڵیشم بە فەزا و منی تر ئەبم بە زارگەلی ئەو مێژوەی چەپک چەپک هەڵاڵم وەکو خوێنی شەهید دیابارێ. میوانانی هێژا خوشک و برانی خۆشەویست، ئێوارەتان باش و کتێبی ئامێدیتان باش. لەبەر تروسکەی ساباتی خۆشەویستی ئامێدیدا بە شانازیەوە مەراسیمی ناساندن و ئیمزاکردنی کتێبی ئامێدی بە ئینگلیزی لە نووسینی کریستیان ئالێکس لارشن بڵاو دەکاتەوە. سوپاس بۆ ئیبراهیم ئەحمەد فۆندەیشن لە چاپکردن و هاوکاری و ئەم کتێبەدا ئەرچان کێشاوە ماندوو بوون. سوپاسی خاتو شاناز ئیبراهیم ئەحمەد بۆ سپۆنسەرکردنی ئەم کتێبە. پێم خۆشێم ئێوارەیە بڵێم خانمی یەکەمی ئامێدی بە ڕەچەڵکی ماڵە داکۆ واتە ماڵە دایک. گرنگ ئەم کتێبە جگەل لە دەوڵەمەندکردنی کتێبخانەی کوردی بە زمانێکی تری بێگانە هەوڵ و کۆشیێکی تری ئەکادیمیانەیە و چێوەماڵکردنیەتی بە شێوەیەک کە هەموو ڕەهەندەکانی لەخۆ گرتووە تەنانەت بە شیکاری جیۆلۆجیشەوە. خۆشەویستیە بۆ هەڵکەوتەی شارۆچکەی ئامێدیکە کە میوێنەیە و سەرنجڕاکێشە لەسەر ئاستی ناوچەکە و بگرە جیهانیش
بۆیە بە خۆشیمون لە ماڵپەڕی جیهانی دیستراکتیفای لە سی لە جوانترین شارەکانی دنیادا ڕیزبەندی 24می داگیر کردووە کە لە 100 ساڵ پێشدا لە زایەنیەوە. لە تابلۆی ئاشووری ناوی ئامێدی هاتوو، ئێستا لە مۆزەخانەیەکی بەریتانیا بە ژمارە 110 تابلۆکە پارێزراوە. دەستخۆشی لە کریستیان ئالێکس لارسن دەکەم، سوپاسی خاتووی چۆمان هەردی دەکەم بۆ بەشداریکردنی لە ناساندن وەرجێڕانی پەیوەکانی جواندرکردنی ئەم ئێوارە کۆڕەدا. Kristian Larsen, det är ganska underligt att snacka dansk som svensk persontalande faktiskt. Jättestor ära för oss att du är här. Tusen tack för att du kom hit. Jag har läst boken och det är jättefint faktiskt. Jag har sagt till dig, vi vill också översätta till kurdiska. Tusen tack för att du kom hit, Zor spas. زۆر سپاس کاکەڵۆ. Thank you Mr. Hello. داوا لە خاتوو دکتۆر چۆمان هەردی دەکەین کە بفەرمێ بۆ پێشکەشکردنی وتەیەک و بۆ ناسانی کتێبەکە و پێشکەشکردن و وەرگێڕانی وتەی نووسەر. And I'm pleased to introduce Ms. Dr. Choman Hardi, who will give us an introduction to the book and the author, and she will also help us translate. Thank you very much. میوارانی بەڕێز قەدرگرانان زۆر بەخێر بێن. ئەمڕۆ لە ڕاستیە کۆبوونەوەیەکی تۆزێک پۆزیتیڤە بە پێچەوانی زۆر جاریترەوە کە بۆ خەفەت کۆبینەوە. ئەمڕۆ لە دەوری کتێبێک کۆبینەوە کە خۆشەویستی دروستی کردووە. خۆشەویستی لە ڕاستیە لە زۆر کاتە و تەنانەت لە ئەفسانەکانیشا بزوێنەرێک بۆ بەداهێنان. تۆستۆس تەرجمەشەکەم بۆ کریستیان بە ئەویش لە ئێمە تێبگا. I said, unlike other times, today we are gathered to see the product of love. And many times in history and even in mythology, love has been the generator of projects. بۆنمونە باخچە هەڵواسراوەکانی بابل کە نەبوخەزنەسر بۆ هاوسەرەکەی دروست کرد کە بیری شاخەکانی و بەرزاییەکانیە کرد، بەرهەمی خۆشەویستی بوو. تاقبستان کە فەرهاد گەرچی ئەفسانەش بێ بۆ شیرینی دروست کرد، داهێنانێکی کە لە پووری و لە هەمان کاتا بەرهەمی خۆشەویستی بوو. لەبەرەوە ئەمڕۆ ئەم کتێبە بۆ خۆشەویستی بۆ ڕێزگرتن لە خاتوو گەلاوێژ عابد نووسراوە لەلایەن هاوسەرەکەیەوە. Just talked about the hang gardens of Babel and other projects that in history and mythology have been created by men for the women they loved, and so is this book, and thank you very much for that. دووهەم شت کە بۆ من گرنگە لەسەرم کتێبە ئەوەیە کە ئێمە زۆر جار گەنجەکانمان بە تایبەت ئەو گەنجانەی کە لە قوتابخانە تایبەتەکان خوێندویانە ئەگەر لە کوردستانیش بن، لەبەرەوەی بە زمانی ئینگلیزی و فەڕەنسی و ئەڵمانی و ئەمانە ئەخوێنن بەداخەوە زۆر جار سەرچاوە کەمە بۆ ئەوان کە هەست بە شانازی بکەن کە مێژوو کە لە پۆر و کەلتوری خۆیان بناسن. لەبەرەوە ئەم کتێبە نەک هەر بۆ جالی کوردی بەڵکو بۆ مناڵە کوردەکانی کە لێرەشن و بەداخەوە زمانی کوردیان بەهێز نییە، بەرهەمێکی زۆر گرنگە. The second reason why this book is important is because not only those in the diaspora but also Kurdish children here who go to private school and unfortunately do not speak or read in their language very well will have a resource to rely on and to feel proud about. لایەنێکی تری جوانی ئەم کتێبە بە بڕوای منەوەیە کریستیان خۆی باسیەوە کاڵێ ئەم کتێبە هەوڵم داوە لە چاوی خەڵکی ئاساییەوە بینوسم. ئێمە زانین کە مێژوو دەسەڵاتداران و بەهێزەکان و براوەکانی جەنگ ئەینووسن و بە کەیفی خۆیان و بە قازانجی خۆیان ئەینووسنەوە. لێرە زۆر گرنگە کە ئەم کتێبە تێڕوانین و گۆشەنیگای خەڵکی ئاسایی تێدایە. As Kristian himself has mentioned, this book is written from the perspective or includes the perspective of ordinary people, not written from the perspective of the powerful, the kings and the winners of the wars. دواشت کە ئەمەوێ بیڵەمەوەیە کە لە ڕاستیە وەرگێران ئیشی من نییە، بەڵام بە خۆشحاڵی و وەختی خاتوو گەلاوێژ داوای لە من کرد ئەم ئیشەم قبول کرد، چونکە بەڕاستی هەمیشە شانازی پێوەکەم. یەکێک لەو 12 کچەی کە لە کۆتایی هەفتاکان و ئەوەڵی هەشتاکانە بوونە پێشمەرگەی کۆمەڵە کە بە هاوڕێدابان ناسرا بوو ئەو ساوانەی کە پێشمەرگەی کۆنن ئاگدارن و لە ڕاستیە هیچی کەم نەبوو لە ئەکرا ئەوانی ژنانی شەڕوان پێشەنگ بن و هەمان ڕۆڵ بگێڕن، بەڵام بەداخەوە ئەوسا کۆمەڵگا ئامادەی ئەوەی تیانە بوو کە بەو شێوەیە پێشوازیان لێ بکە. The last thing I want to say is that I'm not a translator, this is not my work, but of course I happily accepted when Galavish Khan told me, because I am always proud of her, and she was one of the 12 young women who joined the revolution at the end of the 70s and early 90s,
And if the situation was otherwise, they would have been like the Sharvans and the fighters in Rojava. Unfortunately, times were different then, and they couldn't play the role they could have. Thank you very much. I'm done with the introduction, and I look forward to translating for you. بخوشحالی من ترجمه با کریستیان کم لیستو. ئێستاش کاتی ئەوە هاتووە هەمومان پێکەوە گوێ لە نووسەری کتێبی ئامەدی بگرین و گەشتێک بەنێو چیرۆکی کتێبەکەدا بکەین. We now invite the author himself, Mr. Kristian Alex Larsen, to share more about his book and take us on a journey through the story of Amedi. Please join me in welcoming Mr. Larsen. Bares Kristian Babfermet Sorspas. Good afternoon, esteemed guests, ladies and gentlemen. It is a great honor to stand before you today. ئەم کاتتان باش میوانە قەدرگرانەکان خانمان و پیاوانی بەڕێز. I would like to express my heartfelt gratitude to each of you for taking the time to join us. زۆر سوپاستان دەکەم هەر یەک بە یەکەتان کە ئەمڕۆ کاتتان داوە بە ئێمە و هاتوون بۆ بەشداریکردن لەم مەراسیمە. Your presence here underscores your commitment to Kurdish cultural heritage, and I'm truly grateful for the opportunity to share my insights with such a distinguished audience. بەشداری ئێوە نیشانەی دڵسۆزیتانە بۆ کەلتور و کەلەپوری کوردی و من زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ باسی کتێبەکەم بۆ ئێوە بکەم. I am an archaeologist who graduated from the University of Copenhagen, specializing in the prehistory of Southwestern Asia, with a particular focus on Kurdistan and Larsen. من ئارکێۆلۆجیستێکم کە لە زانکۆی کۆپنهاگنەوە تەخەڕوجم کردووە و ئەو شوێنەی کە من زیاتر خوێندنم لەسەر کردووە قۆناغی پێش مێژووی باشووری ڕۆژئاوای ئاسیایە کە مەنتیقی کوردستانی شەکرێتەوە. Today I will discuss the invaluable yet vulnerable heritage of the town of Amedi, the focus of my recent book, and propose some ideas for its preservation and promotion. ئەمڕۆ باس لە کەلەپور و کەلتوری ئامەدیەکەم کە هەم زۆر کەلەپورێکی بەهێزە بەڵام لە هەمان کاتیشە معڕەزە بۆ لەناوچوون. ئەمەش بابەتی دوا کتێبی منە کە ئەمڕۆ باس. Amedi is not only rich in cultural significance, but has also a significant natural beauty and human heritage. ئامەدی تەنها لە ڕووی کەلتوریەوە گرنگ نییە و بایەخدار نییە، بەڵکو مێژوویەک و سروشتێکی جوانیشی هەیە. Which must be protected and made known to the world. کە زۆر گرنگە ئێمە بیپارێزین و پەرەی پێ بدەین و لە دەرەوەش بناسرێت. And because of this, Amedi has already been included in the Iraqi tentative UNESCO list, highlighting its potential for recognition on an international scale. و بەبوونەی ئەم سەرمایە ڕەمزی و کەلتوری و کەلەپوریەوەیە کە لە لیستی پێشنیارکراوی یونسکۆدایە بۆ پاراستن و ئەمەژمانە ئەوەیە کە ئەگەری ناساندنی جیهانی بەهێزە لە ئێستا. In my book, I describe many of the attractions of Amedi, some of them being quite ancient. لە کتێبەکەما باسی زۆر شوێنی سەرنجڕاکێشەکەم لە ئامێدی کە هەندێکیان زۆر دێرینن. I also provide recommendations on why and how we can protect this heritage for future generations. هەروەها کۆمەڵی پێشنیارە خەمە ڕوو سەبارەت بەوەی کە چۆن بتوانین بیپارێزین و بیناسێنین و بیهێڵینەوە بۆ نەوەکانی داهاتوو. Thank you once again for being here, and I look forward to engaging with you after the presentation. زۆر سپاس دووبارە بۆ هاتنتان و هیوادارم دوای پرزنتیشنەکە بتوانین هەنێ ئاڵوگۆڕی هەنێ بیرۆ بکەین. When I wrote the book, I specifically aimed to reach young Kurds living outside of Kurdistan, as I believe it is essential for them to connect with their cultural heritage. وەختی ئەم کتێبەمە نووسی بە تایبەتی خەیاڵم لای ئەو گەنجە کوردانە بوو کە لە دەرەوەی وڵاتە ژین کە بۆ من زۆر گرنگە ئەوانی شارەزای کەلتور و کەلەپور و مێژووی خۆیان بن. To facilitate this, the book features numerous photos, a compact and portable format, and accessible text. بۆ ئاسانکاری کتێبەکە پڕە لە وێنە و تێکستێک کە بە ئاسانیە خوێندرێتەوە یان ئەکادمی معقد نییە بۆی بتوانن پەیوەندی لەگەڵ ئەو شوێنە دروستکەن و زانیاریان هەبێت. The book primarily relies on English and German text sources along with my own research. کتێبەکە زیاتر پشتی بە سەرچاوە ئینگلیزی و ئەڵمانیەکان بەستووە و هەروەها لێکۆڵینەوەکانی خۆم لەم بوارەدا.
While I'm unable to read Kurdish or Arabic, my wife, Galavis, was capable of assisting me with one Kurdish and one Arabic text. هەرچەنە من خۆم عەرەبی و کوردی نازانم بەڵام گەلاوێژخانی هاوسەرم یارمەتی دام کە سوود وەرگرم لە سەرچاوەیەکی عەرەبی و یەکێکی کوردی. Additionally, I discovered a Danish work from 250 years ago detailing a scientific journey that passed through Kurdistan. لە هەمان کاتە توانیم سەرچاوەیەکی دانیمارکی کە تەمەنی 250 ساڵ پێش ئێستەیە بدۆزمەوە سەبارەت بە کەسێک کە لە ئامێدی ژیاوە لەو قۆناغا. Amedi is situated in the middle of Kurdistan, a few kilometers south of the border to Turkey. ئامێدی لە ناوەڕاستی کوردستانایە لە خواروو سنووری تورکیا. Amedi presents numerous remarkable facts. For instance, that the town may be 3,500 years ago old as a fortress. زانیاری زۆر گرنگ هەیە لەسەر ئامێدی کە بۆم دەرکەوتووە یەکێک لەوانە بۆ نمونەوەیە کە قەڵایەکی لێیە 3500 ساڵ تەمەنێتی. And for 2,500 years, Jews constituted a significant portion of the population in the region. بۆ 2500 ساڵیش جووەکان یا جوولەکەکان زۆر کاریگەر بوون و لەوێ دەسەڵاتیان هەبووە. Amedi served as the capital of the Bardinan Emirate for nearly 500 years until 1832. بۆ ماوەی 500 ساڵ ئامێدی بڵین ناوەندیە پایتەختی ئەمارەتی بادینان بووە تا ساڵی 1832. And I think also very remarkable, for centuries, Amedi supplied raw materials for writing ink for the whole of Europe. لەوەش سەرنجڕاکێشترەوەیە کە بۆ چەندین ساڵ ئامێدی توانیوێتی سەرچاوە بێ بۆ مەرەکەب بۆ هەموو ئەوروپا. In the 18th century, monk Maurizio Garzoni lived in Amedi and authored the first Kurdish grammar. لە سەدەی 18دا قەشەیەکی ئیتالی بە ناوی مۆریزۆ گارزۆنی لە ئامێدی ژیاوە و کتێبی یەکەمی لەسەر ڕێزمانی کوردی دەرکردووە. His grammar was published in 1787. کتێبی ڕێزمانەکەی لە ساڵی 1887 چاپ بووە. Perhaps the light is a little bit too much because it's difficult to see the بەداخەوە ڕووناکیەکە زۆرە ناتوانانی هینەکە ببینیت. ناتوانن وێنەکان ببینن. Okay, this is the view looking east from Amedi. The Sapna Valley stretches like a vast corridor from east to west, flanked by the Gara mountain range to the south and the Martin Mountains to the north. ئەم وێنەی کەی بینن وێنەی دەربەندی ساپنایە کە لە لای چەپەوە لەلایەن شاخەکانی گاراوە و لە لای خواریشەوە شاخەکانی مەتین دەوری دراوە. The Sapna Valley served as a passage between the Tigris River and Persia, which likely contributed to Amedi's significance in ancient times. ئەم دەربەندی ساپنەیە وەکو ڕێگەیەک بووە لە نێوان ڕووباری دیجلا و هەروەها ئێرانە و ڕەنگە هەر لەبەر ئەمەش بێ کە ئامێدی شوێنگەیەکی گرنگی هەبووە لە سەردەمی دێرینە. A few kilometers to the east, the Great Zab River carves its way through the Martin Mountains. چەند کیلۆمەترێ لە ڕۆژهەڵاتی شارەکەوە زەی گەورە ڕووباری زەی گەورە بەلای شاخی مەتینە شاخەکانی مەتینە ئەڕوات. And this is the Gara seen from Amedi. ئەمەش وێنەی گارایە شاخی گارە لە ئامێدیەوە. I will now introduce to you some of the ancient and historical monuments of Amedi. لێ ئێستاە هەوڵەدەم هەندێ لە شوێنگە دێرینەکان و مێژوویەکانی ئامێدیتان پیشاندەم لە چەند وێنەیەکە. At the western entrance to Amedi, 3 rock niches featuring engraved images can be found. لە دەستە چەپی ئامێدیەوە کە داخڵەبی 3 تاقی گەورە هەیە کە هەندێک هەڵکەنراوی لەسەرە. These images are manifestations of the Persian Parthian dynasty, which existed about 2,000 years ago. ئەمەش پاشماوەی شانشینی پارتیەکانە هی فارس بڵێنیا ئێرانی گەورەتر کە تقریبا نەگەڕێتەوە بە 2000 ساڵ پێش ئێستا. The engravings likely depict kings and gods
both as a blessing and a warning to visitors. ئەم هەڵکەنراوانە زۆر جار وێنەی خوا و پاشاکان پیشانەدەن تقریباً وەکو هۆشداریەکە بۆ بینەرەکانی. The image on the Badanan gate likely served a similar purpose. ئەو وێنەی کە لەسەر دەروازەی بادینانە پێدەچێ هەمان مەبەستی هەبوو بێ هۆشداریدانە. The gate is situated right next to the Parthian pictures at these stairs. ئەم دەرگایە دەروازەیە کە ڕسمی ئەژدیهایەکی لەسرە نزیک لەم تاقانەوەیە. According to the engraved text, the gate is 800 years old, and it is clearly the most iconic of Amedi's historical monuments. بە پێی نووسینی سەر دەروازەکە ئەم دەروازەیە گەڕێتەوە بۆ 800 ساڵ پێش ئێستا و یەکێکە لە پاشماوە دێرینەکانی شارەکە. The design features a smiling sun at the center, an arch shaped like a snake, and a mirrored depiction of a hero slaying a dragon. ئەوەی کەی بینی خۆرێکە کە پێکەنێ قەوسێکە کە لە شێوەی مارێکە دروستکراوە و هەروەها قارەمانێک پیشانەیە یا شەڕکەرێک پیشانەیە کە خەریکە ئەژدیهایەکە کوژێ. According to archaeological investigations, the Kubahan school was established in the 12th century. بە پێی هەڵکەندنی ئارکێۆلۆجیەکان پێدەچێت کە قوبەهان مەکتەبی قوبەهان لە سەدەی 12دا بۆ یەکەم جار لە ئامێدی کرابێتەوە. It served as a madrasa and became an important center of learning, establishing far-reaching connections with other schools and even with the Al-Azhar University in Cairo. ئەمە یەکێک بۆ لە سنتەرەکانی یان ناوەندەکانی فێربوون و پەیوەندیشی هەبوو بە زانکۆی قاهیرەوە. The Dragon Portal is located at the main street. دەروازەکەی کە ئەژدیهاکەی لەسەرە لەسەر شەقامی سەرەکی ئامێدیە. But originally, it served as the principal entrance to the palace of the emirs, which was constructed around the year 1700. لە سەرەتادا ئەمە وەکو دەروازەی سەرەکی بۆ شاو میرەکان دروستکراوە کە ئەگەڕێتەوە بۆ ساڵی 1700. The image on the portal is regarded as the emblem of the Badanan Emirate. ئەم وێنەی کەی بینین لەسەر دەروازەکە وەکو هێمایەک یا وێنەیەکە بۆ ئەمارەتی بادینان. Sulaf is a tourist resort located at the Martin Mountain, directly across from Amedi. سولاف یەکێکە لە شوێنە سیاحیەکان کە لە لای شاخی مەتینەوەیە و لەو بەرامبەر ئامێدیە. Visitors from near and far come to enjoy the refreshing coolness of the river flowing down the slope, the shade of trees, and the beauty of the landscape. زۆر جار سەردانکەرەکان یا سیاحەکان دێن بۆەوەی لە هەوای فێنکی سۆلاف و لەناو سەوزایی سێبەری سەوزایی درەختەکان و هەروەها لەناو ئەو ژینگە جوانەیە کاتێکی خۆش بەرنەسەر. Sulaf features hotels, restaurants, cafes, and souvenir shops, providing the infrastructure necessary for the continued development of local tourism. سۆلاف کۆمەڵێک ئوتێل و دوکان و کافیتریا و ڕستورانتی لێیە کە لە ڕاستیە ئەتوانن بنەمایەکی باش بن بۆ گەشەدان بە کەرتی توریزم لەو ناوچەیە. Amedi is definitely a site of World Heritage significance, as evidenced by its inclusion on Iraq's tentative list. بەڕوونی ئامێدی یەکێکە لە شوێنەوارە کە لە پوریە گرنگەکان لە جیهانە هەروەک چۆن نەبینین یونسکۆ خستوێتە لیستی پێشنیارکراوی ئەو شوێنانەوە. If Amedi were accepted on the official UNESCO World Heritage list, that would promote Kurdish culture and raise awareness of the Kurdish people. ئەگەر ئامێدی قبول بکرێوەکو یەکێ لە شوێنەوارە کەلەبوویەکانی جیهان ئەمە بێگومان یاری دەدەرە بێ بۆی زیاتر زانیاری زیاتر لەسەر کورد و کوردستان هەبێت لە جیهان. Beyond being an outstanding location, Amedi embodies a message of coexistence among diverse peoples and religions. جگە لەوەی کە شوێنێکی زۆر جوانی هەیە ئامێدی وەکو نمونەیەکی زۆر جوانیش هەیە لە مێژووە کە چەندین خەڵکی جیاواز و گروپی جیاواز پێکەوە بە ئاسایش و بە ئاشتی پێکەوە ژیاون. Cultural heritage plays a crucial role in historical understanding, identity,
politics and commerce. کەلەپوری مێژوویی ڕۆڵێکی زۆر گرنگە بینێک لە تێگەیشتنی مێژوویمانە بۆ ڕابردوو لە شوناسی سیاسی ئێمە وەکو کورد و هەروەها بۆ مەسەلەی بازرگانیش. UNESCO recognition could help protect Amedi and its surroundings in the event of armed conflict. دانپیانانی یونسکۆ ئەگەر بەڕەسمی بکرێت ئەتوانێت ئەو ناوچەیە بپارێزێت لە پەلامار و هێرشەکانی داهاتووش. However, even without this recognition, Amedi has significant potential and can play a vital role in attracting visitors to Kurdistan. تەنانەت بەبێ ئەم دانپیانانە فەرمیێش ئامێدی ڕۆڵێکی گرنگە گێڕێ لە خێرهاتنی سەردانکەران و لە جوانی کەلەپور و سروشتەکەیە. But tourism can also have destructive effects and create tensions within the community. بەڵام ئێمە زانین کە کەرتی توریزم دەتوانێت کێشەش دروست بکە هەر نەمەلملانێ لە نێوان کۆمەڵگاجیەکانە دروست بکە. Especially in such a relatively small community. بەتایبەت لە کۆمیونیتیەک یا لە جواتێک کۆمەڵە گروپێکی وا بچکۆلەدا. Potential challenges include traffic crowding and damage to fragile historic buildings. هەنێ لە ئاڵنگاریەکانی کە ئێستا هەن بۆ نمونە مەسەلەی ترافیکە قەڵەباڵغی زۆر کە دروستە بێ و هەروەها ئەو بینا مێژوویانەی کە لەوانەیە ئازاریان پێ بکات لە نەتیجەی ئەم توریزمەوە. One solution could be to maintain Sulaf as the primary center for tourist accommodations, thereby reducing pressure on the town of Amedi. یەکێ لە چارەسەرەکان ڕەنگە ئەوە بێ کە سولاف خۆی بکرێتە مەڵبەندێکی توریزم بۆ ئەوەی ئەو فشارەی کە لەسەر ئامێدیە لێی دوور بخرێتەوە. Another approach is to actively involve local residents in the tourism industry, ensuring they have a voice in planning decisions. چارەسەرێکی ترەوەیە کە خەڵکی ناوچەکە خۆی خەڵکی ئامێدی بەشدار بن لە بڕیاردانە لەسەرەوەی کە چۆن ئەم گەشتیارەکان و توریزم و کەرتی توریزم چ بڕیارێک دەدەن و چۆن بەڕێوەیە بن. While other challenges also remain, I'm confident that dedicated individuals can identify sustainable methods to protect the heritage and promote tourism. هەرچەنە ئاڵنگاری زۆرە بەڵام من دڵنیام کەسانی پسپۆڕ و دڵسۆز دەتوانن کە پلانێکی وادانێن کە هەم کەلەپورەکە بپارێزێ و گەشەی پێبە. I would like to extend my heartfelt gratitude to the Ibrahim Ahmed Foundation for its generous support of my book. مە زۆر سپاسی ئیبراهیم ئەحمەد فاوندیشن بکەم بۆ پشتگیریان لەم کتێبە. I also want to thank Kak Hauda Sheikh Daru, Kak Carlos Sierkobekas and Kak Suran Laxbandi from the Darko Institute for their invaluable assistance in organizing and financing this event. Please stand so that we can all see you, and let's give them a round of applause. ئەڵێ مە زۆر سپاسی کاک هاوڕێ شێخدارۆ و کاک کەڵۆ شێرکۆبێکەس و کاک سۆران نەقشبەندی بکەم کە ڕۆڵێکی گرنگیان بینی لە دامزراوەی داکۆ بۆ سەرکەوتنی ئەم بوار یارمەتیدان بۆ ڕێخستنی ئەم ئێڤنتە تکایە ئەڵێ هەڵسنە سەر پێ بۆی خەڵک بزانێ ئێوە کامانن. Special thanks go to Hatu Hatau Ibrahim and to Hatu Kafia Suleiman for your unwavering moral support and for welcoming us into your homes during the book's preparation. زۆر سپاسی تایبەت بۆ خاتو هەتاو ئیبراهیم و خاتو کافێ سلێمان کە لە کاتی خۆ ئامادەکردنا بۆ ئەم کتێبە میوانداریان کردین و پشتگیریان کردین. Let's give them a hand. I'm immensely grateful to Kak Kamran Brahim for your tireless participation, hard work and wealth of ideas, which have been crucial to the success of this book. زۆر سپاسی کاک کامەران ئیبراهیمی جۆکان کە زۆر ڕۆڵێکی گرنگی بۆ لە سەرکەوتنی ئەم پرۆژەیە. And I would very much like to thank you, Dr. Chuman Hardi, for your assistance in translating my presentation. سپاس بۆ من. I would also like to acknowledge Kak Botan Amedi, who is not present today, for guiding us in Amedi, and Avesta Publisher for bringing this book to life, and my wife, Galavis, to whom I have dedicated the book, and with whom I've lived now 25 years. We have anniversary this year.
زۆر سپاسی کاک بۆتان ئامەدی ژەکەم کە لە وێنەکە هەیە بەداخەوە ئەمڕۆ لێرە نییە و هەروەها سپاسی ئاڤستا چاپخانەی ئاڤستا کەم کتێبیان چاپ کردووە و بە تایبەتیش سپاسی هاوسەرەکەی خۆم گەلایشخانەکەم کە ئێمە 25 ساڵە پێکەوەین و ئەم ساڵ یادی 25 ساڵەمی هاوسەرگیریمانەکەینەوە. Thank you all for your attention. If you have any questions, comments or points for discussion, I warmly welcome them. زۆر سپاس بۆ گوێگرتنتان لەگەر هەر پرسیارێک پێشنیارێک کۆمنتێکتان هەبێ خۆشحاڵم کە گوێی لێ بکەم. زۆر سپاس ئێستاژێواتوانن بە پارچەیەک میوزیک بۆمان خۆش بکەن. بۆ پەڕی خۆشحاڵیەوە بانگێشتانەکەین بۆ ئیمزاکردنی کتێبەکە لەلایەن نووسەرەوە بۆ ئەو بەڕێزانەی خوازیارن کتێبەکەیان هەبێت لە شوێنی تایبەت بە ئیمزاکردنەکە کتێبەکەش بەردەستە. بێگومان شیرینی و خواردنەوەی سارد و گەرم لە پێشوازیتانایە و پێکەوە کاتێکی خۆش بەسەرەبین. سپاس بۆ ئامادەبوونتان. Following this, we invite you to join the book signing session with the author. Copies of the book are available at the signing area for those who are interested. Thank you so much for being here with us tonight, and have a very good night, everybody. Thank you.